ئێستا هەر کەسێک بڕۆ ناو شاری هەولێر یا دهۆک یا سلێمانی یا کەرکوک یا بەغدا یا هەر لە عالەمی ئیسلامیدا بڕۆیتە هەر شارێک ئەوانەی کە سەری ساڵی زاینی ئاهەنگ دەگێڕن پێی بڵێ تۆ موسڵمانیت یا کافریت یا جولەکەیت دەڵێم موسڵمانم تۆ موسڵمانیت یا گاوری دەڵێم موسڵمانم توڕە دەبێت کە پێی بڵێی تۆ موسڵمانی ئێ دەی بۆ شانازی بە ئیسلامێتەکەی خۆتەوە ناکەی لە هەموو ڕوانگەیەکەوە بۆ بچم شانازی بە جولەکە و گاورەوە بکەم شانازی بە دینەکەی خۆمەوە دەکەم کە دینەکەی من تەواوە دینەکەی من کاملە بەڵام بەداخەوە بەزینێکی نەفسیە ڕوحیە لە ئاستی چدا لە ئاستی غەربدا تەماشا دەکەین ئومەتی ئیسلامی زۆری بەزیوە پێغەمبەری خوا علیە سڵاو سلام کە فەرموویەتی لتتبعن سنن من کان قبلکم ئێوە شوێن ڕێچکەی ئەوانەی پێش خۆتان دەکەونەوە شبرا بشبر وذراعا بذراع بست بە بست و گەز بە گەز ئێوە شوێن ئەوان دەکەونەوە قالوا اليهود والنصارى یا رسول الله قال فمن بەڵێ ئەوان جوولەکە و گاور ئێوە شوێنیان دەکەون بۆچی دوو هۆکار هەیە براکەم هۆکارێکیان هۆکارێکی شەهوەتیە ئارەزووبازیە ئەو گەنجە موسڵمانەی ئێمە تەماشا دەکەین بیر دەکاتەوە لە شەوی سەری ساڵی زایینی ئەگە بچێ ئەویش بەشداری بکا کچ و کوڕ تێکەڵە گۆرانی تێدا دەگوترێ و مۆسیقایە و هەڵپەڕکێ و تێکەڵی کچ و کوڕ ڕەشبەڵەکە و و لە زۆر شوێنیش نازانم ئێستا گەیشتۆتە ئەم دەردە گەیشتۆتە وڵاتی ئێمەش یان نا لە وڵاتەکانی خۆیان لە بەریتانیا و لە ئیتالیا و لە وڵاتانە سەعات دوانزەی شەو بۆ پێنج دەقە کارەبا دەکوژێنەوە بۆچی دەیگوژێنێتەوە کچێکی لە تەنیشتە خۆشیان وا دەکەن عەمدیەن باوەش لە کچەکە دەدا و ماچی دەکات و تا پێنج دەقە وە حوڕیەتی خۆیەتی لە خلالی گوژانەوەی پێنج دەقە واتە لە ساڵێکی ڕابردووە ئینتیقالمان کرد گواستمانەوە بۆ ساڵێکی تر گەنجی ئێمە یعنی ئەم شەهوەت بازیەی بەلاوە خۆشە ئەوە پاڵنەرێکە بۆی دەنا لێی پرسی ئەمە کارێکی ڕاستە دەڵێ نەوەڵا ڕاست نییە ئەمە هۆکارێک هۆکاری دووەمی چییە هۆکاری دووەم غەڵەت حاڵی بوون ئەویش چۆن وا دەزانن چونکە غەرب لە تەکنۆلۆژیا پێشکەوتووە ئەوەتە غەرب کۆمپیوتەر دروست دەکا ئەوەتە غەرب سەیارە دروست دەکا ئەوەتە غەرب تەیارە دروست دەکا ئەوەتە غەربە فەضائی مەثەلەن دەستی پێی گەیشتووە کە لە زانستی دنیایی پێشکەوتون وا دەزانن کەواتە لە دین و ئەخلاقیشدا ئەوان لە پێش ئێمەن ئەوەش هەڵە حاڵی بوونە بەڕاستی بۆیە گەنجی موسڵمانی ئێمە دەڵێ کە بێت و من لاسایی ئەوان کەمەوە ئەوە یەعنی پێشکەوتن یەعنی شارستانیەت ئێمەش پێیان دەڵێن وەڵاهی سوپاستان دەکەین گەنجەکانی دەست ئەوانەی کە ئاهەنگ دەگێڕن و دەچنە سەر شەقامەکان لاسایی جوولەکە و گاور دەکەنەوە، وەڵاهی دەستخۆشیتان لێ دەکەین کە کۆمپیوتەر دروست کەن. دەستخۆشیتان لێ دەکەین کە سەیارەمان بۆ دروست کەن. دەستخۆشیتان لێ دەکەین کە لە بواری زانستی دونیاییدا پێشکەوتوو بن. کەس نییە ئینکاری ئەو بکا، ئیسلام ئینکاری لەوە ناکا. بەڵام تۆ لە چ شتێکدا لاسایی ئەو دەکەیتەوە؟ لە ڕەوشتیاندا کە ڕەوشتی ئەوان سفرە دۆڕاون. ئەو هەموو حاڵەتی ئیغتیساب و ئەو هەموو حاڵەتی یانی شزوزی جنسی و ئەو هەموو حاڵەتی خیانەتی زەوجی کە لە ناو غەرب و لە ناو کوفردا هەیە لە ناو ئێمەی موسڵماندا نییە. مافیا و پیاوکوژی و دزی و چەتەیی و ئەنواع لە ڕەوشتدا سفرن براکەم. ئێمەی موسڵمان الحمدللە یانی کە شارێکی وەکو هەولێر یا سلێمانی بۆ نمونە بە بە سەت ئاسایش بە سەت پێشمەرگەی ئاسایش پاسەوانی لێ بکرێ و ئەمن و ئاسایشەکەی بپارێزرێ لە لە ئەمریکا پێویستی بە هەزار کەس هەیە بە هەزار ئاسایش هەیە ئەو جارە لە فڵان ماڵ چەتەی کرا لەوێ قۆڵبڕی کرا ئەویان کوشت ئەویان فڕاند ئەویان ئەوە کرد بۆ دینەکەمان ئەخلاق و ڕەوشتی فێر کردوین موسڵمان الحمدللە خاوەنی ئەخلاق و ڕەوشتە کەواتە کاکی موسڵمان تۆ کە سەرسامی بە غەربەوە سەرسام بە بە زانستە دونیاییەکەیان نەک سەرسام بی بە ئەخلاق و ڕەوشتیان کە سفرن تێیدا چۆن موسڵمان سەرسام بێ بەوەی کە ئەوان دەڵێن عیسا کوڕی خوایە وەڵا عیسا لە فڵانە ڕۆژا لەدایک بووە ئێ چۆن دەبێت یعنی خواش بێ و لەدایکیش بووبێت کوڕی خواش بێت یعنی ئەمە هەر خۆیان هەر عەقڵی ئینسان قبوڵی ناکا کە مادام عیسا کوڕی خوایە و لەدایک بووە کەواتە دەبێ خوای گەورەش ڕۆژێک هەبووبێ لەدایک بووبێت ئێمە کوفر لەوە گەورەتر نییە خوای گەورە دەفەرمێ لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة ئەوانە کافرن بەڕاستی کە دەڵێن سێ خوای سێ خوا هەیە عیسا و دایکی و رب العالمینیش خوای گەورەش کە خالقی ئەرز و ئاسمانە چۆن شتی وا یعنی نە عەقڵ قبوڵیەتی کەواتە کاکی موسڵمان تۆ چۆن دێی لاسایی کەسێک دەکەیتەوە کە بە عیسا دەڵێ کوڕی خوا چۆن لاسایی کەسێک دەکەیتەوە کە ئەخلاق و ڕەوشتی سفرە بەداخەوە فەرق ناکا لە بەینی دایک و خوشکی فەرق ناکا لە بەینی کچێکی بێگانە و خێزانی خۆی یعنی لە ڕەوشتیاندا حەقی خۆیەتی ئینسانی موسڵمان شانازی بە ڕەوشتە جوانەکەی ئیسلامەتی خۆمانەوە بکا دایکمان بابمان باپیرمان ئەم ڕەوشت و دابونەریتە جوانەی لەناو ئومەتی ئیسلامیدا لە شارە کوردیەکانی خۆماندا با نەیگۆڕینەوە بە عادەت و تەقالیدێکی غەربی کە بەڕاستی دۆڕانە بەڕاستی فەشەلە واللە اعلم.